باوکەکەی باوکم. ئێوە مناڵی جوان خوا بمکا بە قوربانی یەکە بە یەکە. باوکەکەی باوکم، باوکەکەی باوکم. سڵاو لە ئێوە گوڵە جوانەکانم چۆنن؟ خەریکی ئامادەکارین. یعنی ئەمڕۆ یادێکە؟ بەڵێ گوڵە جوانەکەم. ئەمڕۆ ڕۆژ لە دایکبوونی کێیە؟ گوڵەکەم ئەمڕۆ ڕۆژی لەدایکبوونی شارێکە. یعنی ئەمڕۆ ڕۆژی لەدایکبوونی شارێکە؟ بەڵێ گیان ئەمڕۆ ڕۆژی لەدایکبوونی شاری سلێمانییە. ڕۆژی 238هەمین ساڵیادی شاری سلێمانییە. ئێوەش حەز دەکەن لەگەڵ من ئەو یادە جوانە پیرۆز کەن؟ بەڵێ. با بڕۆین گوڵەکانم. سێ.